لا لا ڕا سناپی دەکەم دەوەی دانێ. ئەڵا لەکن شێف شەماڵی ئەوە chicken curry ها شێف شەماڵ؟ Chicken curry، chicken curry، شێف شەماڵ، شێف شەماڵ. برەوە چییە و زەلامە لەوە فڕیتە ئاسمانی؟ ئەی ئەوە چییە برا گەورە؟ زەلامە تاقری ئاسمانیە. ئای وەڵا عەنتیکەیە. سڵاو ڕێیان کە دەبینن ئێستا بە سیارەی کاک ئالانی هاتنێ دەرێ، بەس ئەم پارەی گەراجەکەی دەدەم لێگەڕێ بارەوای لێبێ. 1000 دیناری ئەسلی بە من دا. زۆر پێ دڵتەنگم بۆ 1000 دیناری ڕوبعەکم دایشتە سەرێ. باشە سەرت لەم کرێ. پاکەتەکم پێ دەکریا. 1000 دینارەکەم دا. ئەو 1000 دینارەکەم دا. تا 1000 نا ئەلف 1000 دینارم دا. باشە پرسیارە. یەک حساب کە یەک پارتی زەرجی خۆم لێ کردەوە. سەرت لەم کرێ پارەی گەراج دایە. ها؟ سەرت لەم کرێ. ئەو 1000 دینارە لە من ڕۆی، ڕەبی 1000 دینار لە تو بڕواتەوە. ڕەبی 1000 دینارە نییە برێ چیە؟ نا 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 من 1000 دیناری خۆم دێتەوە، 1000 دینارەکە خۆم. بە جنسی و نفوسەوە لە دوو بەس. ئەم 1000 خۆم. پێی بڵێن تخوا کەسێ ڕۆژێ 1000 جار ناوی تۆی لەسەر لێوە بە گریان و زار. پێی بڵێن عاشقێکم شێت و سەرگەردان، چاوەڕێمە ڕۆژ و شەو لە کوچە و کۆڵان. پێی بڵێن بەسەر هاتم کرا بە چیرۆک، هەموو خەڵک دەزانن منم ماڵ وێران. پێی بڵێن، پێی بڵێن هەموو پێی بڵێن هەموو دنیا پێی بڵێن تەن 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 تەرەرەرەرەرەن. پێی بڵێن، پێی بڵێن هەموو پێی بڵێن هەموو دنیا پێی بڵێن. پێی بڵێن کە لە من ناشقتر چێە، وەکو من دێوانە و شەیداتر چێە. ئەگەر ئەو وڵاتەی پەنایش خانم، چێ وەک من کوردێکی بێ ماڵ و جێیە. ئاخ پێی بڵێن، پێی بڵێن هەموو عالەم پێی بڵێن هەموو دنیا پێی بڵێن دیسان ڕان تەن تەن تەرەرەرەرەرەن. پێی بڵێن، پێی بڵێن هەموو عالەم پێی بڵێن هەموو دنیا پێی بڵێن. تەن. سڵاو جەماعات، ڕۆژش خۆش لە بۆ هەموو لایەکی. شخصی لەگە کاک عەلی. شخصی من و هونەرمەندی خۆشەویست شارەکەمان کاک شێرۆ. زۆر سپاس. خۆشحاڵم کە لەگەر جەنابت لە یەک سناپی بەدیار کرد. قوربان دەبم. ئەوەش کاک بەشدار، عەفوەن کاک بەشدارەوە. مەلاقەرە. مەلاقەرە. کاک بەشداریە. کاک هونەرمەندی خۆشەویستیش. زۆر سپاس دەکەم، قوربان دەبم کاک گۆران. چاوت ماچ دەکەم. ئەوەش کاک میران مارمان. کاک میران. لە بۆ هەوادارەکان. ئەو تەماشا پاپای دەکەی؟ باشە عەیبینە لۆ تەمەنی بێت. ئەوە سەفرەکمان داناوە، بەس ڕەبزمان کردو لە ڕێ ڕەبزمان کردو لە 120 هەڕا ڕاتینەوە لێرێ. ئارێ وەڵا. ئێستا شەربەت دەخۆین، شەربەت شەربەت شەربەت. باوەڕکەن. ئەوە جەماعات، هەینیتان پیرۆز، هەینیتان باش. ئێستا لەگەر کاک عەلی گوڵ و کاک بەشداری. سپاس کاک گۆران، ڕێز و احترام. بەتەمای سەفرەکی زۆر خۆش بین، بەڵام نەکرا. لە ڕێ ڕاپەشمان بینەوە تێک چوو. دانە بەس. لۆم تێکم دات و بە خۆت تێکداتیوە. قبوڵی دوو قسەی نەکرد، شتەکە ئەوا بوو. شتەکە ڕۆیشت. ئێوەڵا کاک عەلی جارش ڕاست دەچینەوە مارە گەورەکەی. دەچینەوە مارەکە. چەند سەفرەمان لەسەر جێی سارا لێگەڕێ لێگەڕێ مارمان میران بوو لەسەر لەسەر ئەو جێ. سبەی دەچین برا. سبەی دەچین. ڕۆ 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 سبەش دەبتە دووس بەی، دووس بەی دووس بەی دەبتە مانگەش کە دەڕۆی مانگەش. بەخوا یەک مانگە بە ناڵە عەلی بلێ چ جەژن قەرەباڕ جەژن. جەژنەی ڕا جەژن دەچین. کۆکۆ وەرەگەمەی بکە. جارە باخە بنەنگرت. ئێ باش. مام باخە بنەنگرت دیاگەمە لەگەر ناکەمەوە جارشکا. ئەوە چی عەیبە شێرە لۆ درۆی دەکەی. ئەوە چی شێرە باخە بنەنگرت باخە بنەنگرت ئەگەر ناکەم لەگەر ناکەمەوە. کاکە لێم بردەوە فێرە تاوڵە بووینە لێم بردەوە مام باخە بنەنگرە زیستان گەمەشکە دەکەینەوە والله ئێستا ڕسمەکە دەر پێ دەگرمەوە وەرە دەی خۆی قانونی ئەوی دەی باخە بنەنگر دچی دۆڕای ماما چەندی پێ ناخۆشە و دۆڕێ نییە بێکوژە بەس نەدۆڕێتە ئێ ئەلمی سا دۆڕای؟ نا وەڵا بەس نەدۆڕای. شتوایە نەدۆڕا برا گەورە. سڵاو هاوڕێیانم ڕۆژ باش ڕۆژ باش کوردستان هیوای ڕۆژێکی خۆش جوان ناسک لۆ هەموو لایەک ڕۆژ باشی من هەمووی پاش پاش سەعات شەشی ئێوارێ عەقلی دانم نییە. دەشی ڕاستی دێنیکیازی لێ دەدا ئەو ئەرێ والله. هیوای ڕۆژێکی خۆش لەوە بلاشێ هەر ساغ بن سەرکەوتوو بن هیوادارم ئەو جمعەتان بەدر بووبی ئەو هەینیەتان بەدر بووبی لۆ خۆتان گەڕابن سوڕابن گۆشتان خواردبی گۆشتان خواردبی ئەو خواردی تۆ چاو خۆش. بەر ئێستا لەگە بەشدار بوو دەرنەچوینە هەر لە ناو شاری بەجێماینە کاکە ئەمە بەس بە هیوای دەرچوون. ئەولۆ، بە هیوای دەرچوون. هاتینە ئێرکانە ئەوش گیرە دەبی دیسان بسوڕێنەوە کاک بەشدار لەبەر ئەوەی ئەوە گەیشتینە شەقڵاوی جەماعەت لەگە بەشدارماندی ئاه برا ڕۆچ قەرەبارخە یاڵا قەینا شەقڵاوە بە قەرەبارخیەوە جوانە ئێستا چین پیاسە شوێن دەردەکەین وەڵا برا مەمەڕەی دوورمان شەقڵاوێ.